مەبەستی لە نزیکەوە باگابوون لە ئەگلەی و گازندەی هاوڵاتیان کۆمیتێی دووبزی یەکێتی نیشتیمانی کوردستان کۆڕێکی جەماوەری بۆ لەپرسراوی ئیدارە و بەڕێوەبەرانی فەرمانگەکان ڕێکخست و لە نزیکەوە گوێبیستی کێشە و گرفتی هاوڵاتیان بوون. لەخوێنەوە هاوڵاتیان دەستخۆشیان لەو هەنگاوە کردو و پێیان وابوو کە ئەو جۆرە کۆڕانە پێویستە و دەبێت بەردەوامی هەبێت لە پێناو باگابوون لای کێشەی هاوڵاتیان. لپیناو گیاندنی راستخوی گلیو گازندکانی هاولاتیان با ادارو فرمانگکان کمیته دوب زیچتی نشتیمانی کردستان لکره که جماوری کراوده هاولاتیان و اداره قضاکی روبروی یکتر کردوا لو باره و سروچ انجمنی قضای دوب زامجه بگرینجی او جوره کبونوانه کردو رای گیان لروبرو بونوی لو شویه دا برچارونی زیاتر منده بید لست خواست و داوکاریکانی هاولاتیان بو زیاتر اشنابونی جماور با نمایندەکانی ئێمە لە حکومەتە بۆ زیاتر بە دواداچوونی پرۆژەکان و دەربڕینی ڕاو سەرنجی هاوڵاتیان لە ڕەخنە و لە پێشنیار بۆ زیاتر خزمەتگوزاری لە شارۆچکەی دووبس پێمان باش بوو کۆمیتە هەڵسێبەوەی کە نمایندەکانی خۆمان لە حکومەتە لە ئەنجومەنا بانگ بکەین و جەماوەریش بانگ بکەین کە هەموویان پێکرا لە جەوێکی ئازادی و دیموکراسیە توانیان بە هەموو ئاراەکانی خۆیان دەربڕن هەموو داواکاریەکانیان دەربڕن و هەندێک کاتیش ئازگەیشتە ئەوەی هەندێک لە ئاستی کەموکوڕیەکان نابووەستن ڕەخنە بگرن و ئێمە هەردوو لامان دڵنیا کردەوە چی نمایندەکانمان لە حکومەت کە دەبێت بە دڵێکی فراوانەوە گوێ لە جەماوەرەکەی خۆمان بگرن بۆەوەی ئێمە لەگەڵ خەڵکە لێک تێگەیشتنێک هەبێ پردێک هەبێت لەبین ئێمە و کۆمەلگایە بۆی خەڵک بزانێ مەعاناتەکانی ئێمەش چیە یانە خۆی ئێمە بزانین بیگێنینە خەڵکەکە ئێمە چیمان پێویستە لە خەڵک بیکە یان خەڵک چۆن هاوکارمان بێ بۆ بتوانین پرۆژەکانمان بە باشترین شێوە جێبەجێ بکەین و باشترین شێوە بتوانین خزمەتی ئەوان بکەین لێک تێگەیشتنێک هەبێت لەبین ئێمە و خەڵکەکەیە نەک خەڵک نەزانێ ئێمە مەعاناتەکانمان چیە یان یا خۆ تا چ ڕادێ ئێمە توانامانە یانە خۆ ئەتوانین ئەو شتانەی کەوا ئەوان پێویستیانەیە ئێمە بتوانین جێبەجێی بکەین بتوانین هەتا زیاتر لەوان شت تێبگەین و لەوان شتمان لا هەبێتن بۆ بزانین مەعاناتەکانیان چیە پێداویستیان چیە لەڕێی ئەو پێداویستیانەی ئەوانەوە بتوانین خزمەتگوزاریەکانیان ئەو پرۆژانە هەیە بیخەینە کار و بتوانین بیانخەینە بەرنامەی خۆمانەوە جێبەجێ بکەین هاوڵاتیانی شوێڕای دەستخۆشی لە کۆمیتەی دووبزی یەکێتی نیشتیمانی کوردستان ئاماژە بەوە دەکەن پێویستە ئەو جۆرە کۆبوونەوانە بەردەوامی هەبێت تاکو بتوانن ڕاستەوخۆ و گلەیی و گازندەکانیان بە لایەنە پەیوەندیدارەکان بگەیەنن کۆبوونەوەکی زۆر باشە بەڕاستی سفادی زۆرە بۆ هەموو لایەک ئەوەش یەکەمین جار ئێمە بێن دانیشتنی ئەوها بکەین لەگەڵ مەسئولەکانی دبزە بەڕاستی ئیشێکی ئەوانی دانیشتوون ڕەخنە و گلەیی خۆیان هەمووی دابەر پێش مەسئولەکان هەروەها ئەوانش بەدڵێکی فراوانەوە گوێیان لە هاوڵاتیان گرت و وڵامی پرسیار و ڕەخنەی هاوڵاتیانیان گشتی دایەوە دەستخۆشیان لێ دەکەین شتێکی زۆر باشە ئەم شتانە زۆر جۆرە کۆبوونەوانە دووبارە بێتەوە لە داهاتووشە دەستخۆشی لە کۆمیتەکەین بۆ دابینکردنی ئەم دانیشتنە لەگەڵ هاوڵاتیان بەرامبەر بە بەڕێوەبەری دام دەستگاکانی شارۆچکەی دووبس بۆ زانینی کێشە و گرفتەکانی ئەم شارە و گەیاندنی بۆ شوێنی پەیوەندیدارەکان بۆ چاکردنی کێشەکانی هاوڵاتیان زۆر سوپاسیان دەکەین هیوادارین ئەم دانیشتنگیرانە بەردەوام بێ بۆی زیاتر لە کێشە و گرفتەکانی هاوڵاتیان تێبگەن هاوڵاتیان وە خۆیان ئاماژەیان بۆ کرد کۆبوونەوەی جەماوەری گرنگی زۆری هەیە چونکە لەو شوێنانەدا دەتوانن بەبێ ڕتووش گلەیی و گازندە و پرسیارەکانیان بە لایەنە پەیوەندیدارەکان بگەیەنن هاوکات وەڵامی پێویستی پرسیارەکانیشان دەست بکەوێت دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک قەزای دووبس مەبەستی ئەوروپی و ناوچە مێڕەشکراوەکانی